ئێوارەتان باش بیسەر و بینەرە خۆشەویستەکانم، خۆشحاڵم لە ئەڵقەیەکی دیکەی ئێوارەی سلێمانی دێمە خزمەتتان، هیوادارم کە لەو پڕۆگرامەش کۆمەڵە بابەتێک باس بکەین کە وەڵامی پرسیارەکان لەگەڵ میوانی بەڕێزم ببنە مایەی سوود بۆ ئێوەی ئەزیز و خۆشەویست. لەو چەند ڕۆژەدا بە گرنگی دەزانم ئەو بابەتانە باس بکەین کە بەسوودن و جێ زانیارین بۆ ئەو ماوەیە. ئەمڕۆ تایبەت لە ڕووی زانستییەوە و لە ڕووی تەندروستییەوە چەند پرسیارێک لە میوانە بەڕێزەکەم دەکەم سەبارەت بە بە قوربانیکردنی ئاژەڵان یاخود سەربڕینی ئاژەڵان لە جەژنی قوربانی پیرۆزدا کە وەکو نەریتێکی ئایینی ئیسلامی پیرۆز و نەریتێکی کە ساڵانە بە ڕێژەکی زۆر دووبارە دەبێتەوە لە چەند ڕۆژی جەژنی قورباندا ئەنجام دەدرێت و بەو مەبەستە لەگەڵ زۆر بەڕێز دکتۆر بورهان عومەر عەلی کە بەڕێزیان لێپرسراوی هۆبەی کوشتارگەکان لە پارێزگای سلێمانی زۆر بەخێربن دکتۆر گیان. زۆر سوپاس بۆ ئێوەش. سوپاس بۆ بەڕێزتان پێ خۆشحاڵم لێرە دەتان بینم و ئەمڕۆ چەند پرسیارێکمان هەیە سەبارەت بە ڕێکارە تەندروستیەکانی قوربانی کردنی ئاژەڵان یاخود سەربڕینی ئاژەڵان بە شێوەیەکی گشتی کە لە جەژنی قورباندا پیرۆز دەبێت زۆر دەبێت لەو چەند ڕۆژەدا. بۆیە پێم خۆشە سەرەتا لەوەوە دەست پێ بکەم دکتۆر کە بڵێم هۆبەی کوشتارگەکان بە گشتی لە پارێزگای سلێمانی کارەکانیان چییە و لە چوارچێوەی کارکردنی ئێوەدا چی کۆ دەبێتەوە و مەبەستی سەرەکی کارکردنی ئێوە ڕۆژانە کە ئەنجامی دەدەن چی دەبێت؟ بەڵێ زۆر سوپاس بۆ ئەم چاوپێکەوتنە، بەڕاستی ئێمە هەر کە وەکو خۆت ئاماژەت پێکرد کە ئێستاکەدا نزیک بووینەتەوە لە جەژنی قوربانە، کۆمەڵی هاوڵاتی کۆمەڵی خێرخواز کە قوربانی ئەکەن لەم ڕۆژانی جەژنە، ئێمە دوای ئەو باسە بە شێوەیەکی چڕتر باسەکەین شێوازی قوربانی کردن و شێوازە تەندروستیەکەی، بەڵام وەکو پرسیارەکەی جەنابت ئێمە وەکو هۆبەی کوشتارگەکان لە بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی هۆبەیەکین کە کۆمەڵێک بەشمان لێ ئەبێتەوە، کۆمەڵێک کاری گرنگ ئەنجام ئەدەین لە سنووری پارێزگای سلێمانی. یەکێ لە کارەکانمان ئەوەیە کە کوشتارگەکانە کە لەوێ ستافێکی تەواومان هەیە لە سەرجەم کوشتارگەکانی قەزا و ناحیەکانە کە بۆ سەربڕینی ئاژەڵ، پشکنینی تەواو ئەنجامەدەن لە کوشتارگەکانا کە ئێمە لە سەرجەم قەزاکان و هەروەها لە هەندێ ناحیەکانیشا کوشتارگەی تایبەتمان هەیە کە لەلایەن کەرتی تایبەتەوە هەنیشیان لەلایەن حکومییە بەڕێوەبرێوە کە پزیشکە ڤێتەنەریەکانمان لەوێ کارەکانی خۆیان بە شێوازێکی تەندروست پشکنینی پێش سەربڕین هەروەها پشکنینی دوای سەربڕین ئەنجامەدەن. ئەمە وەکو کوشتارگەکان، هەروەها سەربڕینی خانە پەلەوەریەکانمان هەیە لە سنووری پارێزگاری سلێمانی بە هەمان شێوە پزیشکە ڤێتەنەریەکانمان لەوێ بوونیان هەیە کە بۆ ئەوەی کە بە هەمان شێوە چۆن گۆشتی ئاژەڵی بە شێوازێکی تەندروست بگاتە دەستی هاوڵاتیان بە هەمان شێوە ئەو مریشکانەی کە لە سەربڕینخانەکان ئەنجامەدرێن بە هەمان شێوە بە شێوازێکی تەندروست بگاتە دەستی هاوڵاتیان. هەروەها ئێمە نوێنەرمان هەیە لە لیژنە هاوبەشەکانی قایمقامیەت کە نوێنەری چالاکمان هەیە کە خۆتان ئەزانن کە بازاڕ بەشێکی زۆری پێکهاتووە لە خواردنگەکان هەروەها لە گۆشتفرۆشەکان و هەروەها ئەو کۆگایانەی کە بەروبوومی ئاژەڵی و پەلەوەری تیا کۆکرێتەوە ئەم نوێنەرانەی ئێمە دابەش کراون بەسەر لیژنەی باڵا و لیژنە فەرعیەکانی ناو قایمقامیەتی قەزای مەڵبەندی سلێمانی کە ڕۆژانە لەلایەن چەند فەرمانگەیەکی پەیوەندیدارەوە ئەو لیژنانە تەشکیل کراوە و سەردانی شوێنە گشتیەکان ئەکەن شوێنەکان ئەکەن بە مەبەستی بەدواداچوون و هەروەها لە بوونی سەرپێچی یا هەر بابەتێکی تر لەو بابەتانە کە ڕۆژانە دەوامەکانی خۆیان کە لەلایەن بەڕێز قایمقامی قەزای مەڵبەندی سلێمانی دابەش کراوە و بە سێ کات دەوامەکەن وەجبەی بەیانیانمان هەیە، وەجبەی ئێوارانمان هەیە و شەوانیشمان هەیە کە سەرجەم شوێنەکان بە پێی بەرنامەیەکی تایبەتی خۆیان سەردانی ئەو شوێنانە ئەکەن کە نوێنەری بەڕێوەبەرایەتیەکەمان لە هۆبەی کوشتارگەکان لەو لیژنانەیە بوونیان هەیە و هەروا بێتەوە کارمەندی کاران و هەروا بێتەوە وەکو هۆبەکەشمان کە لە ناو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی کۆمەڵێک کار ئەنجامەدەین کە یەکێ لەو کارانە کە ئەو پیشەوەرانەی کە مۆڵەتی پیشە وەرەگرن وەکو دوکانی قەساب هەروەها گۆشتی بەستوو فرۆشگاکان هەروەها مۆڵەتی کۆگاکانی بەروبوومی ئاژەڵی پەلەوەری و هەروەها مۆڵەتی شوێنی فرۆشتنی پەلەوەر ئاژەڵی جوانی پەلەوەری جوانی. باڵندەی جوانی، ماسی، ئەمانە ئەم شوێنانەشمان هەیە لە ناو بازاڕی شاری سلێمانییە کە ئەم شوێنانە مۆڵەتێکی تایبەتیان پێ ئەدرێت لەلایەن بەڕێوەبەرایەتیەکەمان کە لە هۆبەی کوشتارگەکان ئێمە وەکو ناو هۆبەکە لیژنەی تایبەتمان هەیە سەردانی ئەو شوێنانە ئەکەن هەروەها مۆڵەتی تایبەت ئەدرێ بەو پیشەوەرانە کە ساڵانە مۆڵەتەکانیان بۆ تازە ئەکرێتەوە بە کۆمەڵێ ڕێکاری یاسایی و بەپێی ڕێنمایەکانی وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو ئەو مۆڵەتانە ئەدرێ بەو پیشەوەرانە. ئەمە تەقریبەن سەرجەم ئەو کارانەیە کە لەلایەن هۆبەکەمانەوە، هۆبەی کوشتارگەکان لە بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی ئەنجامەدرێ، سەرەڕای ئەوەش کە ئەو لیژنە هاوبەشانەی قایمقامیەت کاتێک کە دەست بەسەر هەر بەروبوومێکا ئەگرن کە ناتەندروستە، شیاو نییە بۆ خواردن، قەدەغە کراوە هێنانی، کاتێک کە دەستی بەسەرا گیرێ ئێمە وەکۆ هۆبەی کوشتارگەکان ئەو بەڕادی تایبەتمان هەیە لە ناو بەڕێوەبەرایەتیمان ئەو گۆشتانە یا ئەو بەروبوومانە پەلەوەری بێ یان ئاژەڵی بێ کۆ ئەکرێتەوە هەفتە دوو جار یا سێ جار هەڵەسین بە لەناوبردنی بە شێوازێکی تەندروست کۆنووسی خۆمان ئەنووسین بۆ لایەنە پەیوەندیدارەکان بە لەناوبردنیان. بەڵێ دەستان خۆش بێ و لەشتان ساغ بێت دکتۆر گیان. دکتۆر ویستم ئەوە بزانم کوشتارگەکان تا چەند ئامادەکاریان کردووە دەزانین لە چەند ڕۆژێکی کەم لە داهاتوو جەژنی قوربانی پیرۆز هەیە و خەڵکی بەهۆی ئەو سروشە ئاینیەی کە هەیە و وەکو فەریزەیەکی دەبینن سەربڕینی ئاژەڵان بە ڕێژەیەکی ئێجگار زۆر زیاد دەکات لەو چەند ڕۆژە وەکو قوربانی کردن جا ئەو ئامادەکاریانەی کوشتارگەکان چین کە کراوە بۆ؟ بەڵێ ئێمە وەکو خۆمان وەکو بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی پێش هاتنی جەژی قوربان بە هەفتەیەک کە دوێنێ یەکەم ڕۆژی هەفتە بوو پێش هاتنی جەژنی قوربان ئامادەکاری خۆمان کردووە وەکو هۆبەی کوشتارگەکان نووسراومان کردووە بۆ سەرجەم هۆبە ڤێتەرنەریەکانی قەزا و ناحیەکان و وێنەیەکشمان داوە بە لایەنە پەیوەندیدارەکان کە ئێمە ئامادەکاری خۆمان کردووە پێویستە بەپێی ئەو ڕێنمانەی کە دامان ڕشتووە بە چەند خاڵێک بۆ ڕێنماییکردن و هەروا بێتەوە ئامادەکردنی کوشتارگەکانمان کە لە ڕۆژانی جەژنی قوربانە ئێمە پزیشکە ڤێتەرنەریەکانمان تەواجودیان نەبێت لە کوشتارگەکانا، کوشتارگەکانمان کراوە بێت لە قەزاکان و لە ناحیەکان و هەروەها لە سنوری پارێزگای سلێمانی کە ئەو پزیشکانە هەر خێرخوازێک یا ئەوانەی کە ئەیانەوێت قوربانی بکەن ئێمە یانی وا ئەکەین کە ئەو ئاژەڵانە بەر ببرێ بۆ قەسابخانە، لە قەسابخانە لە ژێر چاودێری پزیشکی ڤێتەنەرییا سەربڕینیان بۆ ئەنجام بدرێ، لەبەرئەوەی پزیشکە ڤێتەنەرەکان لەوێ دوو جۆر پشکنین ئەنجام ئەدەن، پشکنینی پێش سەربڕین کە دڵنیا بن کە ئەم ئاژەڵە لە ڕووی جەستەییەوە لە ڕووی نەخۆشییە گوازراوەکانەوە هیچ نەخۆشیی نییە، دواتر ئەبرێ بۆ ژووری سەربڕین لەوێ سەربڕینی بۆ ئەنجام ئەدرێ بە شێوازێکی پاک لەلایەن پزیشکی ڤێتەنەریەوە، پشکنینی دووەم جاری بۆ ئەکرێتەوە پاش سەربڕین بۆ ئەو ئۆرگانانەی ناوەی ئاژەڵەکە و هەروەها لاشەکە کە بۆی دڵنیا بین کە ئەم ئاژەڵە یا ئەم لاشەیە لە ڕووی تەندروستیەوە 100% تەندروستە هیچ کێشەیەکی نیە دواتر مۆرێکی تایبەت ئەکرێ بە مۆری کوشتارگەکە ئەهێڵرێتەوە بۆ ماوەی دوانزە سەعات کە کۆمەڵێ ڕێکارێکە بەسەر بە فەسلەجیە بەسەر گۆشتەکەیا دێ لە ڕووی pH ی گۆشتەکەوە، ترشی گۆشتەکەوە، قاعیدی گۆشتەکەوە گۆڕانکاری بەسەر گۆشتەکەیا دێت، دواتر بە بەڕادی تایبەت ئەگوازرێتەوە، ئەمە لە ڕۆژانی ئاساییە، هەروەها بە هەمان شێوە لە ڕۆژانی قوربانیشا بە هەمان شێوە ئەم ڕێکارانە ئەنجام ئەدرێ بۆی ئەو گۆشتە کە ئەگاتە دەست ئەو خێرخوازە کە قوربانی کردووە بۆ ماڵەکەی گۆشتێکی تەندروست بە شێوازێکی تەندروست دابەشی بکا بەسەر هاوڵاتیانا. بەڵێ بەڕێزتان باستان لەوە کرد ئێوە خاڵبەندی ڕێنمایەکانی خۆتانتان ئامادە کردووە پێم وابێ هەم لە ڕێگەی پزیشکە بەڕێزەکانەوە وەکو باست کرد و بەشێکی زۆرشی هاوڵاتیان بە شێوەی گشتی بزانن دەمەوێت پرسیاری ئەوە بکەم ئەو گۆشتەی کە بە شێوەیەکی تەندروست سەردەبڕێت و پزیشکی بەڕێزی ڤێتەرنەری سەرپەرشتی دەکات ئەوەی کە ناشێ بۆ خواردن چیان لێدێت چارەنووسی ئەو جۆرە ئاژەڵان چیان لێدێت؟ بەڵێ تەبعەن ئێمە ئەو ڕێکارانەی کە ئەنجام ئەدرێ ئێمە شتێکمان لەبیر بێ کە ئەو ئاژەڵانەی کە ئەبرێ بۆ قەسابخانە لەوێ بۆ ماوەیەک ئەهێڵرێتەوە دواتر بەس تەنها ئاویان پێ دێ دواتر سەربڕینیان بۆ ئەنجام ئەدرێ ئێمە ئەوەی کە گرنگە لەلامان ئەو ڕێکارانەیە کە لە کوشتارگە ئەگیرێتە بەر، هەر ئاژەڵێک لە ڕووی پشکنینی پێش سەربڕینەوە کاتێک کە ببینرێ لەلایەن پزیشکە ڤێتەرنەریکەوە کە ئەم ئاژەڵە شیاوی سەربڕین نییە. ئیتر بە چەند هەر هۆکارێ بێ ڕادەستی خاوەنەکەی ئەکرێتەوە بۆ ئەوەی ئەگەر ئاژەڵەکە نەخۆشە یا ئاژەڵەکە هەر جۆرە نەخۆشیەک یا کێشەیەکی هەیە لەلایەن خاوەنەکەیەوە چارەسەر بکرێ دواتر ئەتوانێ کە چارەسەری کرد ئەتوانێ بێنێتەوە بۆ کوشتارگە و دواتر هەنێ نەخۆشی هەیە کە لە ڕووی سەریریەوە کەش تەشخیس ناکرێ یانی تۆ بە چاو ئەو نەخۆشیە نابینرێ تەنها کە دوای سەربڕینەکە حاڵەتی دووەم کە سەر ئەبڕێت و حازر ئەکرێ لە ڕێی ئۆرگانەکانیەوە جگەر و دڵ و سی و لاشەکەیەوە لەلایەن پزیشکی ڤێتەنێ پشکنینی بۆ ئەکرێ ئەگەر هەر نەخۆشیەکی هەبێ ئەگەر نەخۆشیەکە گشت بەشەکانی گرتبێتەوە ئەو کاتە ئەو لاشە بە کاملی بە ئۆرگانەکانیەوە هەمووی ڕەفز ئەکرێ و دائەدرێ کۆ ئەکرێتەوە سوتێنەری تایبەتی هەیە لە ناو کوشتارگەکانا، لە هەموو کوشتارگەکانا ئێمە کاتێک کە مۆڵەتێک ئەدەین بە کەرتێکی تایبەت بۆ کردنەوەی کوشتارگەیەک ئەبێ یەکێ لە خاڵەکانی ئەبێ سوتێنەری هەبێ بۆ ئەوەی ئەو پاشماوە ڕەقانە پێوترێ پاشماوە ڕەقەکانی لە ڕێی سوتێنەرەکەوە بسوتێنرێ ئەو لاشانە کۆ ئەکرێتەوە یان هەندێ جار گۆشتەکە لاشەکە هیچ کێشەیەکی نییە بەس ئۆرگانەکان کرمی هەیە هەنێ کرم هەیە یان هەرێ زۆرە نەخۆشی هەیە کە تەنها لە ناو ئۆرگانەکانە ئەبێ لە گۆشتەکەیا کێشەی نابێ ئەو ئۆرگانانە ڕەفز دەکرێتەوە لا ئەبرێ لە گۆشتەکە گۆشتەکە بەکارئەهێنرێتەوە بەڵام ئۆرگانەکانی ڕەفز دەکرێتەوە کۆ ئەکرێتەوە بە هەمان شێوە لە کوشتارگەکە لە ڕێی سوتێنەرە تایبەتەکەوە ئەسوتێنرێت. بەڵێ. لە دەرەوەی کوشتارگەکان، قەسابخانەکان، پێم وابێ زۆر دەبینین شوێنی سەربڕین، نازانم چۆن ناویان بێنم ڕاستەکەی، بۆ نموونە کاتێک کە دەچی ڕێگەکانی ڕێگە سەرەکیەکانی دەرەوە بەرەو دێکان و لە هەندێ جێگە دەبین جێگەیەکی بچووکە چەند ئاژەڵێک دانراوە و لە پاڵیشیا سەر دەبڕێت. دکتۆر گیان دەمەوێت پرسیاری ئەو ئەو شوێنانە بکەم ئەمانە تا چەند لە ڕووی یاساییەوە ئاسانکاریان بۆ دەکرێت یانی ئەگەر ئایا توانین پێیان بڵێین ئەمانە هەموو نایاسایین لە بەری لەو جێگە بچووکە کە هەیە یاخود ئەگەر ئاسانکاریان بۆ کرێت چۆن مامەڵەیان لەگەڵ دەکرێت و لە هەمان کاتە ئەمەوێ پرسیارەکان کۆکەمەوە بۆی بەڕێزت یەکجار هەمووی وەڵام بەیتەوە سەبارەت بەو شوێنانە ئەگەر نایاسایین و ئەمانە سەرپێچی کارن سزاکانیان چییە و جێبەجێکردنی سزاکەش هەر لە لایەن هۆبەکەی بەڕێزتان خۆتانەوەیە یاخود لایەنی تەنفیزی دیکەی جیاواز هەیە ئاڕاستە دەکرێ و سەرپێچیکارەکان دەبێت سزاکانی خۆیان لێ وەرگرن؟ بەڵێ. خۆی هەر لە ساڵی 1972 ەوە یاسایەک دەرکراوە، یاسای سەربڕینی ئاژەڵ لە دەرەوەی کوشتارگەکان. بە یاسا هەموار کراوەتەوە لە ساڵی 1991 و ئێستاکە کاری پێ ئەکرێ. یاسایەکی تایبەتە بە سەربڕینی ئاژەڵ لە کوشتارگەکانە. بەدەر لەم یاسایە کە پێ وترێ سەربڕینی ئاژەڵ لە دەرەوەی کوشتارگەکان بە پێی یاسا قەدەغەیە. کاتێ لە لایەن لیژنە هاوبەشەکانی قایمقامیەتەوە سەردانی ئەو شوێنانە ئەکەن وەکو جەنابت ئاماژەت پێ کرد کە لە دەرەوەی کوشتارگەیە لە هەنێ شوێنە لە مەیانەکانا جار وا هەیە لەسەر شەقامە گشتیەکانا لە بۆنەکانا بە تایبەتی ئەو ئاژەڵانە دەستی بەسەرا گیرێ. هەتاوەکو نەک هەر ئاژەڵەکە دەستی بەسەرا گیرێت، سەرجەم کەرەستەکانی کەرەستەکانی ئەو کەسە دەستی بەسەرا گیرێ دەستی بەسەرا گیرێ گۆشتەکە ڕادەستی بەڕێوەبەرایەتی ڤێتەنەری سلێمانی ئەکرێ هۆبەی کوشتارگەکان کە ئێمە سەرپەرشتیەکەین ئەو گۆشتە ڕاستەوخۆ لە ناو ئەبەین یانی هیچ مامەڵەیەکی لەگەڵ هیچ مامەڵەیەکی لەگەڵا ناکرێ یەک پشکنینی بۆ ناکرێ چونکە ئەو ئاژەڵە لە دەرەوەی کوشتارگە بە پێی یاسا سەرنەبڕاوە. ڕاستە. بە پێی یاسا ئەبێ ئاژەڵ لە کوشتارگە سەربڕێ. بەڵام لە دەرەوەی کوشتارگە بە پێی ئەو یاسایە قەدەغەیە ئەبێ مامەڵەی قەدەغەی لەگەڵا ئەکرێ. هیچ پشکنینێکی بۆ ناکرێ تەنها لەناوبردنی بۆ کرێ لە ڕێی هۆبەکەمانەوە. بۆیە ئەمە زۆر گرنگە ئێمە دایمەن لە ڕێی کەناڵە بەڕێزەکەتانەوە هەروەها کەناڵەکانی ڕاگەیاندنەوە دایمەن ڕێنمایی هاوڵاتیان بکرێت کە بەداخەوە هەنێ جار ئەو دیاردەیە تا ئێستا شەرماوە بەڵام خۆشبەختانە تا ڕادەیەکی باش توانراوە سەیتەرەی بەسەرا بکرێ بەڵام ئیتر خۆت بتەوێ نەتەوێ هەنێ هەنێک هاوڵاتی هەیە بەداخەوە ئەم کارە هەر ئەنجامەدەن و ئەگیرێن و تووشی سزای یاسایی ئەبن و تووشی مەحکەمە ئەبن بەڵام بەشێکی زۆری کاتێک کە لیژنەکان ئەچنە شوێنەکە. هاوڵاتیەکان ڕائەکەن یانی هەمووی بەجێ ئەیەڵن ناتوانی دەست بگری بەسەر کەسەکەیا یانی کەسەکە دەستگیر بکرێ دیار نامێنێ ڕائەکا تەنها شوێنەکەی بەجێ ئەڵێ و لە لیژنەکان و شتەکانیان کۆ ئەکرێتەوە گۆشتەکە و لەناو ئەبرێ بەڵام ئەگەر بێت و ئەمە ئەم کارە لە دوکانی گۆشتفرۆشەکانا ئەنجام بدرێ ئەمە کارەساتەکەیە، چونکە لەبەرئەوەی ئەو گۆشتفرۆشانە مۆڵەتی فەرمییان وەرگرتووە لەلایەن بەڕێوەبەرایەتی ڤێتەرنەری سلێمانی و هەروەها لەلایەن بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانیەوە، یانی ئەمە من باسی سلێمانییەکەم، مۆڵەتی تایبەتیان وەرگرتووە و ڕێنمایان وەرگرتووە کە ئەبێ ئەو ئاژەڵانەی کە سەری ئەبڕن بیبەن لە کوشتارگە سەری بڕن ئەو گۆشتفرۆشانە نابێت لە خۆیان لە ماڵا سەری بڕن یا لە دوکانەکەیان یا لە شوێنێکی تر بیگوازنەوە بۆ دوکانەکەیان ئاژەڵەکان فرۆشن لەبەرئەوەی ئێمە هاوڵاتیان ئاگادارەکەین وەکو ڕێنمایی کاتێک کە ئەچنە دوکانێکی گۆشت فرۆشیان یان گۆشتێ بکڕن خۆیان هەڵیا بژاردووە ئەو شوێنە دایمەن ئاگایان لەو بابەتە بێت کە ئەو گۆشتەی کە ئەیکڕن ببینن مۆرێکی تایبەتی پێوەیە ئەو مۆرە مۆری کوشتارگەیە مۆرێکی فەرمییە کەواتە ئەو گۆشتە گۆشتێکە تەندروستە لەلایەن پزیشکی ڤێتەرنەریەوە هەردوو جۆرە پشکنینەکەی بۆ کراوە و بە بەڕادی تایبەت گواستراوەتەوە بۆ دوکان لێرەیا گرینگیەکی تر ئەوەیە کە ئەو گۆشتفرۆشانە ئەبێ پابەندی ئەو ڕێنمایە بن کە دوکانەکانیان ئەبێ بەڕادی تایبەتیان هەبێ، موجەمیدەیان هەبێ، دوکانەکەیان داپۆشراو بێ یانی جامخانە بێ پێشەکەی و گۆشتەکان نابێ بە شێوازێکی دانراو لە دەرەوە لەسەر مێز و لە مێش و مەگەز و خۆتان ئەزانن کە ئێستاکە ئێمە زیا بەرەو فەسڵی گەرما ئەڕۆین و هاوین ئەڕۆین دنیا گەرمە گۆشت زوو تێکەچێ لەبەرئەوە هەرچەنە مۆر کراویش بێ ئەگەر بە شێوازێکی تەندروست و لە پلەیەکی خۆیدا هەڵنەگیرێ ئەوە دڵنیاتەکەمەوە مامەڵەی ئەو لەگەڵ گۆشتە نەکرێت تەندروست چاکە نییە. بەڵێ سەبارەت بەو خێزانە بەڕێزانەی کە دەبێت بە مەرجی دەزانن قوربانیەکەیان ئاژەڵەکەیان لە ماڵەکەی خۆیان لە حەوشەکەی خۆیان سەر ببڕرێت ڕێکاری تەندروستی و ڕێکارە یاساییەکان لەگەڵ ئەم هاوڵاتیە بەڕێزانە چیە کە لە ڕووە ئاینی و سروشاینەکەەوە ئەوانیش بە مافی خۆیان دەزانن لە ماڵەکەی خۆیان بێت و لەگەڵ ئەمانە چۆن مامەڵە بەڵێ دەکرێت؟ ئێمە خۆی خۆتەزانی ئێستاکە نەخۆشیەکمان هەیە پێی وتێ نەخۆشی تای خوێنبەربوون. نەخۆشی تای خوێنبەربوون یەکێکە لە نەخۆشیە کوشندەکان کە لە بەینی ئاژەڵ و مرۆڤایە بە دوو جۆر ئەگوازرێتەوە، لە ڕێی گەنەوە ڕاستەوخۆ ئەگوازرێتەوە بۆ مرۆڤەکە بە دەست لێدان یا بە هەر شێوازێک ئەوانەی ئەو هاوڵاتیانەی کە لە لادێکانە بە تایبەتی یا قەسابەکان کە ڕاستەوخۆ مەعامەلەیان لەگەڵ ئاژەڵایە بە دەست لێدان یا لێکردنەوەی یا هەر بابەتێکی تر لەم بابەتانە یا ئەو گەنانەی کە لە ناو گەوەڕەکانە مەسەلەن لە ئاژەڵەکە بەربووەتە خوارەوە بەربووەتە عەرزەکە یا ئەو هاوڵاتیانەی کە ئاژەڵدارن بە پێخاوسی یا بە نەعلێکەوە یا بە هەر شێوازێکی بە ئەو جلوبەرگانەی کە لەبەریانایە ئەچنە ناو گەوەڕەکەوە سێری حەیوانەکە بکەن یا بیدۆشن یا هەر بابەتێکی تر ئەمە زۆر زۆر خەتەرە لەبەرئەوەی ئەم گەنانە هەنێ جار هەڵگری ئەم ڤایرۆسەن خۆی لە گەنەوە ئەگوازرێتەوە لەوانەیە بەو بە شوێنێک بە لە شوێنەکانی لەشتەوە بنووسێ دوای ئەوە تۆ ئەو هاوڵاتیە پێداویستیە تایبەتەکانی خۆپاراستنی بە خۆیەوە نەکردووە لە کەمامەیە، لە کڵاوە، لە جزمەیە، لە دەستکێشە، بە پێخاوسی و بە جلێکی ئیعتیادییەوە ناو ماڵەوە چووە، دوای ئەچێتەوە ناو ماڵەکەی خۆی و گەنە بە پێ بە شوێنەکە بە لەشیەوە ئەنووسێ، ئەبێتە هۆی کە ئەو نەخۆشییە ڕاستەوخۆ لە گەنەکەوە بۆ مرۆڤەکە بگوازێتەوە. یان گەنەکە بە ئاژەڵەکەوەیە، تۆ کاتێک کە ئاژەڵەکە هیچ نیشانەیەکی نەخۆشی تیا دەرناکەوێ لە ئاژەڵەکەیە تەنها هەڵگری ڤایرۆسەکە ئەبێ، کاتێک کە تۆ ئەو گۆشتە بەکارێنی کە لە کوشتارگەکانە سەر نابڕێ، کاتێک کە ئەو گۆشتە بەکارێنی لە ڕێی دەردراوەکانیەوە یا لە ڕێی گۆشتەکەوە یا لە ڕێی شیرەکەیەوە یا لە ڕێی خوێنەوە کاتێک کە خوێنەکەی بە تەواوەتی داناچۆڕێتە خوارەوە ئەو لاشەیە لەوانەیە تۆ شوێنێکت برین بێ یا شوێنێکت هین بێ لە چاوە یا لە دەمەوە یا لە لوتەوە یا لە شوێنێکەوە کە کراوە بێ بچێتە لەشتەوە ئەو کاتە ڤایرۆسەکە چێتە لەشتەوە و تووشی حاڵەتێکی نەخۆشیەکە تەکات و ئەبێتەوەی کە ئەوەی کە وەکو کە قوربانیەکەت کردووە ببێتەوەی کە خۆتش تووشی کێشە بەڵێ ئەوەی کە وەکو لە ماڵەوە سەر ئەبڕێ بتەوێ نەتەوێ ئێمە هەرچەنە لەگەڵ ئەوەیان نین کە لە ماڵەوە سەر ببڕێ ئەوە لە مەیان و لە شوێنە گشتەکان ئەوە هەر قەدەغەیە ئەگەر قوربانیش بکەی دەستی بەسەرا بگیرێ ئەگیرێ دەستی بەسەرا ئەگیرێ بەڵام هەنێ کەسەیە وا ڕاهاتووە لە ماڵەوە حەزەکا بیکا لە ماڵەوە بیکا ئێمە لەگەڵ ئەوەیان نین بەڵام بتەوێ نەتەوێ ئەم دیاردەیەش هەر ئەبێ دروست ئەبێ باشتر وایە ئەو ئەو ئاژەڵە کە سەر ئەبڕێ لە شوێنێکی تایبەتییا سەر ببڕێ پاک بێ. شوێنەکە پاک بکرێتەوە ئاژەڵەکە و کاتێک کە سەر ئەبڕێ بە شێوازی هەڵواسین بێ هەڵبواسرێ بۆ ئەوەی ئەم ڤایرۆسە لە خوێنا ئەبێ بۆ ئەوەی ئەو خوێنە بە تەواوەتی بێتە خوارەوە جوان داچۆڕێتە ئەرزەکەیا دواتر من ڕێنمایی هاوڵاتیان ئەکەم کە بە هیچ شێوازێک لەبەر چاوی مناڵ و لەبەر چاوی خێزان و ئەمانەیە ئاژەڵەکانیان سەربڕینی بۆ نەکەن لەبەرئەوەی لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی جەستەیەوە ئەم لەوانەیە ئەو مناڵە تووشی حاڵەتێکی خوێن بینینی خوێن ببێ کە خۆی دیاردەیەکی ناشرینە کاریگەری دەروونی لەسەر کاریگەری دەروونی دروست دەکات لەسەر ئەو مناڵە هەر وا بێتەوە کاتێک کە تۆ ئەو پاشماوەیە کە کۆ ئەکەیتەوە پێویستە لاشەکە لەسەر شوێنێکی پاک دابنرێ پارچە پارچە بکرێ دواتر ئەو پاشماوەی کە لە ئاژەڵەکەی ئەمێنێتەوە ئەوە زۆر زۆر گرنگە چونکە ئێمە مانێ نەمانێ هەر نەخۆشی تای خوێنبەربوون نییە کۆمەڵێ نەخۆشی ترمان هەیە کە بە هەمان شێوە مرۆژەڵییە کە لە ئاژەڵەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ هیچ نیشانەی لە ئاژەڵەکە دەرناکەوێ کە لە ناو گەدە و لە ناو ئەو بەشانەی کە فڕێ ئەدرێ ئەمێنێتەوە. پاشەڕۆیەکی پیسە، پاشەڕۆیەکی نەخۆشە، لەوانەیە تۆ بیکەیتە شوێنێکەوە سەگ یا ئاژەڵەکانی تر بیخوا بیخوا خۆ خۆتەزانی ئێستاکە سەگێکی زۆر لە گەڕەکەکانە بوونیان هەیە لەوانەیە ئەو سەگە بیخوا ئەبێتە هۆی کەوەی کە هەڵگری ئەو نەخۆشیە بێ و لێوە بگوازێتەوە دووبارە بۆ مرۆڤ یانی ئەمەش خۆی هەر لە خۆیە حاڵەتێکی باش نییە پێویستە ئەو پاشماوانە بکرێتە کیسی تایبەتەوە چاوەڕێ بکرێ ئێمە لەگەڵ شارەوانیە هاوکاریمان هەیە و هەماهەنگیمان هەیە کە ڕۆژانی جەژن ئەو سیارانەی کە خۆڵ هەڵەگرن سەردانی گەڕەکەکان ئەکەن بۆ ئەوەی ئەو پاشماوانە بکەینە ئەو شوێنانەوە بۆ ئەوەی دوور کەوینەوە دوور بخرێنەوە ئینجا حاڵەتێکی ترشمان هەیە کاتێک کە تۆ ئەو گۆشتە پارچە پارچە ئەکەیت و ئەیکەیتە کیسی تایبەتەوە پێویستە ئەو کیسەی کە بەکاری ئەهێنی کیسی بەکارهاتوو نەبێ کیسی سپی بێ ئەمانەی کە پەنگوینی پێ ئەڵێن بکرێتە ئەو کیسانەوە بەکارنەهاتووە دابەش بکرێ بەسەر ماڵەکانە و ئەمە شێوازی دابەشکردنەکەی دوای تەواوبوونی قوربانیەکە ئەو شوێنە جوان جوان بشۆرێ بە ئاوی گەرم بە پاککەرەوەی تایبەت پاک بکرێتەوە ئاسەواری خوێن و ئەو بابەتانە نەمێنێ دواتر ئەو هاوڵاتیانەی کە قوربانیەکە وەرەگرن ئەمە زۆر زۆر گرینگە ئەو هاوڵاتیانەی کە قوربانیەکە وەرەگرن پێویستە ئەو گۆشتە ڕاستەوخۆ بەکار نەهێنن بۆ ماوەی دوانزە سەعات بیکەنە ساردکەرەوە بیکەنە ساردکەرەوە چونکە وەکو ئاماژەم پێکرد پێشتر وتم لە لە بەڕادەکانە کۆم مەجموعەیەک گۆڕانکاری فەستەجی بەسەر گۆشتەکەیا دێ کە ترشی ئاژەڵەکە گۆشتەکە بەرە بەرە بەرەو دابەزین ئەڕوا هەنێ ڤایرۆس و هەنێ هەنێ میکرۆب هەیە کە نامێنێ لە ناو گۆشتەکەیا. دکتۆر ببورە ئەتوەسێنم مەبەستمە ئەمە زۆر بە وردی لە بەڕێزتان پرسم دوانزە کاژمێرەکە لە ساردکەرەوەیا بێ یاخود لە بەستەرا بێ ببێ بە سەهۆڵ گۆشتەکە ئەو ئەو دوو جیا گرنگ گرنگ گرنگە؟ نییە مویم وە لە ساردکەرەوەیا بێ بەڵێ. ئیتر ساردکەرەوە تۆ لەوانەیە بەکاری نەهێنی ئەو دوای 24 سەعات یا دوای ئەو کاتە بەکاری نێنی بیکەرە فرێزی ئیعتیادیەوە هەڵیگرە با بیبەستێتەوە زۆر ئەوە مەرج نیە بۆی ئەوێ بەکاری بێنێ عادی لە ساردکەرەوەی لە ساردکەرەوە لە ناقص دووە دابدرێ ئیتر دۆ تۆ تێ مەسەلەن دوای دوانزە سەعات یا 24 سەعات بەکاری بێنی لە دەرەجەیەکا نەبێ ببێتە بەستوو لە دەرەجەیەکا بێ سارد بێ ئەم ساردیە خۆی لە خۆیا زۆر زۆر گرنگە ئینجا حاڵەتێکی تریشمان هەیە خۆتەزانی لە قوربانیە لەوانەیە هاوڵاتیان لە گەڕەکێکا قوربانی زۆر بکرێ گۆشتێکی زۆریان بۆ بڕوا یانی ئەمە حاڵەتێکی یا خۆتیش گۆشت پێش جەژن گۆشتێکت کڕیوە باشترین حاڵەت بۆ هەڵگرتنی گۆشت پێویستە ئەو گۆشتانە بە شێوە بەو پارچەی خۆی بەو پارچەی خۆی کە بۆت هاتووە لە هەمان کیسی خۆیا هەڵبگیرێ نەک دەریکەیت و پارچە پارچەی کەیت و دووبارە مەبەست تۆیە دەستمان بەری نەکەوێت؟ نەک دەستمان بەری کەوێت خۆ دەست بەرکەوتنەوە هەر نابێ ئەبێ دەستکێش بکەی یانی ئەبێ کە قوربانیەکەت بۆ هات بتەوێ گۆشتەکە تەعامولی لەگەڵا بکەی باشترین حاڵەت دەستکێشت لە دەسا بێ باشترەکە دوای فڕێی دێیت و دەستت تاقیم بکەیت و ئەو بابەتانە بەڵام من مەبەستم لەوەیە کە مەسەلەن چوار پێنج کیلۆ گۆشت دەکڕی لە بازاڕا بۆ جەژنی قوربان ناتەوێ هەمووی بەکار بێنی باشتر وایە کاتێ بیکەیتە بیکەیتە سێ پارچەوە ئەو پارچە پارچانە زۆر زۆر پارچە پارچەی نەکەی بیکەیتە سێ پارچەی یەکسانەوە بیکەیتە کیسی پەنگینەوە بە هەمان شێوە دایبنێ هەر کاتێک کە ویستت. پارچەیەکی دەربکەیت و خاوی کەیتەوە بە شێوازێکی تەندروست خاوی کەیتەوە، خاوکردنەوەکەش لێرەیا زۆر زۆر گرنگە کە گرنگی پێ بدرێت لەلایەن هاوڵاتیانەوە شێوازی خاوکردنەوە گۆشت پێویستە لە سەلاجەیا خاو بکرێتەوە نابێت لە ئاوی گەرما خاو کرێتەوە یا لە دەرەوە لەبەر خۆرا ئەمە زۆر خراپە لەبەرئەوە من ئەمە وەکو ڕێنماییە لە ڕێی کەناڵە بەڕێزەکەتانەوە حەزم کرد ئەم ڕوونکردنەوانە زیاتر بدەم لە شێوازی بەکارهێنانی گۆشت کە زۆر زۆر گرنگە چۆن بەکاریێنی. دەستەکانتان خۆش بێت پلەی کوڵانیش گرنگە تا چەندێک بکوڵێ هەندێک کەس هەیە ئەڵێ حەزەکەم گۆشت جیڕ بێت ئەمە زۆر خەتەرە پێم وابێت وەڵی گۆشت خۆش گۆشت ئەزانی چۆنە گۆشت جۆری هەیە ئەتر هەنێک هەیە گۆشت ناسکە بەرخە هەیە این ئاژەڵی گەورەیە پێویستی بە کوڵانی زیاترە بەڵام باشترین ڕێگای تەندروست بۆ خواردنی گۆشت کوڵانە. کوڵانە بەڵێ. واتە بەڵام ئەو ترس و مەترسیە گەورەی لەسەر نیە برژاندن چۆن هەندێک کەس هەیە زۆر حەزەکا بە برژاوی بیخوا مەرج نیە یانی بڵێین. نا ترسی نیە بەڵام کاتێک کە ئەشی برژێنی مەحاولە کەی جوان بیبرژێنی یەک نا نیوە چڵە بیبرژێنیت و دوایی گۆشتەکە بە تەواوەتی نەبرژابێ ئەو گەرمی تەواو پێ نەگەیشتبێ ئەمە حاڵەتێکی زۆر تەندروست نابێ بەڵام باشترین حاڵەت بۆ ئەوەی کە گۆشتێکی تەندروست بخۆی کوڵانە. دەستەکانتان خۆش بێت دکتۆر زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵ بەڕێزتانا بووم سەرچاوم زۆر سوپاس. و سوپاسی تەواوی وەڵامەکانتان ئەکەم ئێمە هیوای ئەوە دەخوازین لە کۆتایی هەموو ئەم بابەتانە هەموو جارێک کە باسی دەکەین هیوای ئەوە دەخوازم کە ئاستی ڕۆشنبیری هاوڵاتیان خۆیان هێندە بەرز بێ کاتێک کە بەڕێزتان کەسانی وەکو بەڕێزتان پسپۆڕ ئەوەی لەسەرە ڕێنمایەکە دەدەین بەڵام ئاستی ڕۆشنبیری کەسەکان خۆیان ڕۆڵ دەگێڕن لەوەی تا چەندێک خۆپارێزی ئەنجام دەدەن بە تایبەت لەم بارودۆخانەدا کە بۆ خۆپارێزیە لەگەڵ زۆر بەڕێز دکتۆر بورهان عومەر عەلی بەڕێزیان لێپرسراوی هۆبەی کوشتارگەکان لە پارێزگای سلێمانی ئەم پرۆگرامەمان پێشکەش کرد کۆتایی پرۆگرامەکە کات دەبەخشمەوە بەڕێزتان ئەگەر شتێک مابێ لە لاتان گرنگ بێ باسی کەن. وەڵای زۆر سوپاستان ئەکەم بۆ ئەم چاوپێکەوتنە، ئێمە تەنها ئەوەیە کە ئەم ڕێنمانە کە کاتێک کە لە ڕێی ڕاگەیاندنەکانەوە بڵاوەکەینەوە بگاتە دەست هاوڵاتیەکان، هاوڵاتیەکان بە هەندی وەربگرن، چونکە نەخۆشی بەڕاستی نەخۆشی تای خوێنبەربوون نەخۆشیەکی زۆر کوشندەیە و زۆر زۆر بەربڵاوە بەتایبەتی ئێمە بەرەو گەرما ئەڕۆین هەرچەنە ئێمە وەکو بەڕێبەرایەتی ڤێتەرنەری سلێمانی کۆمەڵی ڕێکارمان گرتۆتە بەر یەکێ لە ڕێکارەکان ئەوەی کە لە کوشتارگەکانە ڕێکارێکی تریش ئەوەیە کە ئێمە بۆ ماوەی دوو هەفتەیە زیاتریشە هەڵمەتی شۆردنەوەی ئاژەڵمان دەست پێکردووە لە سەرجەم قەزا و ناحیەکان و گوندەکان لە ڕێی تیمەکانی بەڕێبەرایەتی ڤێتەرنەری سلێمانیەوە بە دەرمانی خۆمان بە دەرمانی حکوومەتی هەرێم یانی بە خۆڕایی ئاژەڵەکانیان بۆ ئەشۆرێتەوە و هەروەها دەرزی تایبەتیش بۆ ئاژەڵە گەورەکان بۆ ڕەشەوڵاخ بەکارێنن ئەمانە هەمووی دژە مشەخۆرەکانە بە تایبەتی گەنە و گەنە گەنە و ئەسپێ کە ئێستاکە ئەم ئەم نەخۆشیە لە ئارادایە کە خۆتان ئەزانن خۆشبەختانە لە سنووری هەرێمی کوردستانا توانیومانە تۆز سەیتەرە بکەینە سەر نەخۆشەکە بە هەماهەنگی هەموو لایەک بەڵام خۆتەزانین لە ناوەڕاست و خواروی عێراقا ڕۆژانە ئەبیستین کە ئەم حاڵەتە بە ڕاستی کارەساتە ڕوو ئەدا لەو سنوورانەیە کە نسبەی مردنەکە لە تقریبەن خۆی لە 25 بۆ 30% ئەگرێتەوە ئەو کەسانەی کە تووش ئەبن زۆربەی ئەو کەسانە خاوەن ئاژەڵەکانن یا قەسابەکانن هیوادارم بتوانین جەژنێکی قوربانی پڕ تەندروست بەڕێ بخەین و دەستی ئەو خێرخوازانەش خۆش بێ کە قوربانی ئەکەن بەڵام خێرەکەیان بە شێوازێکی تەندروست بێ ئێمە کوشتارگەکانمان کراوەیە بیبەنە کوشتارگەکان سەربڕینی بۆ ئەنجام بدەن. لەشتان ساغ بێ و سەرکەوتوو بن. زۆر سوپاس بۆ ئێوە دکتۆر بورهان خۆشحاڵ بووم لەگەڵتاندا و هیوادارم کە هاوڵاتیان خۆیان هاوکار بن تکایە لە کاتێکا تایبەت لە شارەکانی هەرێمی کوردستان ئێمە هەموو ئاسانکاریەکانمان بۆ فەراهەم کراوە ئێوەش خۆتان هاوکار بن و ئەو خێرەی دەیکەن لە خۆتانی مەکەن بە شەڕ. بەو هیوایەی کە سوودتان لەو پڕۆگرامە بینیبێت، ئاسوودە بمێنن.